ئەجادت خاتە گومانەوە لە قەدەر لە کاکەس پێویستەکە خوا بزانێت تۆ چیەکەی چی ناکەی. عیلمی چی و قەدەری چی و کتابی چی و مەشیعی چی و ئیرادەی چی و خەڵقی چی و لەو حەل مەحفوزی پێویستە وڵا ئەگای لێنیە تا تۆ ئیشەکەی. وڵا جاری وایە ئەگەر بەدڵی ئەو بایە نابوو خەڵک کافر بێ یکواتە خەڵک خۆی مسەیترە بەسەوە ڕەگەی خۆیە قەدەری چی و شتی چی وای لێکە ئەگەر بەکار بێنێ پێ سا فەرمیێ وریابە فەیدە لەو تەفتح و عمل لە شەیتان هەوڵ بە بۆ بە ئەنجامدانی ئەو کارانەی خۆت دەتەوێت ئەگەر شکستت هێنا وشەی ئەگەر بەکار مێنە چکە ئەگەر بەکار بێنی ئەکەویتە بۆ سەی شەیتانەوە سەر لێت یەکەدا هەموو بەرنمەیەشی بەسە تویا جێبەجێەکە بەس باوەڕە بە ئەگەر هەبێ وەکو منافقەکان دەیان و لەو ئەتاعونا ما قوتیل و کاکەم سەحابانە ئەگەر بەگوێ ئێمەیانە کرد ئەکوژران لەو کان و عندنا مامات وما قوتیل و ئەگەر بەگوێ ئێمەیان کردایە نەچوونایاتە دەرەوە لە دەرەوەی مەدینە شەڕیان نەکردایە نە ئەمرن و نەتیاشوە